ئەی یارم خەڵکی مەندکاوەیە، برا گەورەکەی شەقاوەیە، بابی خەرکی قوشتەپەیە و داکی خەرکی شەقراوەیە، هەر کوتکەکی لە دڵم دەدا چەک و چی دەستی کاوەیە. ئەی یارم خەڵکی حەی سەدامە، بابی دەرهەی مام بادامە، بەدایمەن دەست بە دووعامە، بگەم بە باڵاکەی ئامە، داکی بکەم مە خەسووی خۆم، بە بابیشی بڵێم مامە. ئەی یارم خەڵکی لای بێرگۆتیە، 200 جار زیاترم پێ گۆتیە، لۆچە حەزت لەسەر کۆتیە، برایەکی سەلەفیە، برایەکیشی زۆر لۆتیە. ئەی یارم خەڵکی قەتەویە، مەراقی برند و نەویە، دایمەن بنیشتی لە دایمەن بنیشتی لە دەویە، دەرێی کەروێشتی کەویە، ئەمنیش مەراقم لەویە. هەی من. هەی یاری من خەرکی موفتیە، سەری خڕە وەک شفتیە، ئەخلاقی ڕووی لە زفتیە، زۆر مەرەقی عەرفتیە. هەی یار خەڵکی هەولێری نوێیە، دایمەن شەرواری لە پێیە، هەرە دەرێکیژی دەشتێیە، دەڕوا لە گێڕسێیە. هەی یار خەڵکی هەولێری نوێیە، دایمە شەرواری لە پێیە، هەر دەڵێی چیژی دەشتێیە، دەڕوا دەڵێی لە گێڕسێیە. هەی یارم خەڵکی حەسارۆکە، سەد خۆزگەم بە زارزارۆکە، شەڕی ماری وام بە بلۆکە، سوحبەتم کرد باوەڕ مەکەن، زۆر جوانە دەڵێی پیپۆکە. هەی هەزار سڵاو لەو کەسەی پیاوانە و بە شەخسیەتە، ئەو بەند و گۆرانیانە هەمووی جوان و تایبەتە، هەر بەندەکی کە دەیڵێم بەخوای هەمووی نەسحەتە، هەندێ کەسی دەناسم هەموو ژیانی سەقەتە، ئەگەر لەگەڵی دەدوێی زۆر خۆی پێ بلیمەتە، ئەگەر جوان لێی بڕوانی هەموو قەلبی غەرەتە، لە بۆ خەڵکی دەرمانە بەڵام بۆ خۆی عیللەتە، لەبەر هەندێیە بەخوای ڕقم لە ڕەفاقەتە، شیهان دەڵێ براتم ئەو دوژمنی گەورەتە، کابرا بە هیچ تەڕ نابی بێنمەک و حورمەتە، لێت دوور بی زۆر باشترە لێت نزیک بی خەفەتە، چونکە لێی بەدی ناکرێ هەرچی وەسف سیفەتە، چونکە لێی بەدی ناکرێ هەرچی وەفا و سیفەتە، بۆ خالی شەعراوی تەسویر دەکا لە خەتە، کاکە خالی شەعراوی تەسویر دەکا لە خەتە، دێتە قەزیەی ماتۆڕی لە هەولێرێ بلیمەتە، لە هەولێرێ بلیمەتە. هەی 2000 جار سوێند دەخۆم، سوێند بە ناوی ئەو خوایە، ئەو دنیایەی دەیبینی دار و بەردی گۆڕایە، بەخوای هۆندە بێزارم سیقەم بە کەس نەمایە، خەڵکی ئێستا دەنازێ بە پارە و بە سەرمایە، گوێ ڕابگرن لەو بەندەی ڕجا دەکەم تکایە، کێهان دۆستی نێزیکە بێ نمەک بێ وەفایە، ئەتوو ئاگات لە هیچ نیە لە دووت دەکا دیحایە، بەخوای لە هیچ نازانێ بەس لۆ هەندێ ئازایە. هەر حیسابی هەندێ ناکا چی لێ دێ و چی لێ نایە، ئەوە گەنجین نەخلاقە توخوا گەنجی نەوهایە، بەڵام سەبرەکی بگرن دەست و ڕێ ئەو دنیایە، دنیا 52 ڕۆژە لە مێژەوە گۆترایە، ڕۆژەک دادێ خوا دادێ هەموو شتێ دێتە کایە. ئای ڕۆژەک ڕۆژی خۆی دادێ هەموو شتێ دێتە کایە. ئای کاکە خالی شەحراوی دانیشتوە لەو پەنایە، دۆستی حەمە یاخیە. پایەدار بێنە ناڵێ پێم زەڕەت بێ خودایە لە نێو شاری هەولێرێ کاکە خالید بەڵایە وەڵڵاهی وە بیللاهی پایەدار بێنە ناڵێ بێ ڕیکلام و دیعایە بێ ڕیکلام و دیعایە چاکی پێدا هەر دەڵێم دانیشتووە لەو پەنایە گەرمان تۆڕی دەهاژوە دەڕوا لەسەر یەکدایە. هەی دەردەن لە ماڵم جوانێ شا جوانەکەی لاجانێ ئی من بینای گۆڕمەوانی وەی کۆنە لە خانێ ئەگەر دڵی بەوەفام فەرموو وەفاکەت دانێ ئی دە دیارە هەولێری بۆی دەڵێم جانێ جانێ ئەوە هەڵمەت مەنتکە کێیە نێوی نەزانێ لە هەولێرێ مەعروفە تایبەت لە کوردستانێ کاکە خالی شەعراوی بەندەم دووبەندی دانێ بایەدار بینە ناڵێ بەندەم دووبەندی دانێ بۆ ئەحمەد بەهجەدی بۆ ئەحمەد بەهجەدی گیرایە لە زیندانێ ئینشاڵڵا ئازاد دەبێ دوحامە لە یەزدانێ دووبارە کاکە خالید ئاغامە ئەوەتانێ لەسەر یەکتایی دەڕوا نەتیم ئەبی نازانێ. هەی یارێکی جوانم گرتووە ماڵیان لە لای پیرزینە لەبەر ڕەو چاوەی دەمرم ماشەڵا جوان و شینە دەمرم لەبەر ئەو لێوەی مێشیرنەوە گەهەنجینە بەڵام کافری بێدین حاڵی بەندەی ببینە بە پێش ماڵیاندا دەڕۆم ماڵێ یارم کەمینە بمرم لەبەر ئەو زلفەی لەسەر شانە چینچینە ئاخر دێوانەی تۆمە لێوت دەڵێی گلینە ئیدە دیار هەولێری بە پەنجام پێی دابینە ئەوەش هەڵمەت مانتکە ئەوڕۆ عەیدی دوربینە پێغەمبەر ئاگای لێبی پاشای مەکە و مەدینە گەعدەی حەمەی یاخیە ئێمە دۆستی یەکدینە چاوم خولەی یاخیە گەلەک مەرد و سەنگینە ئەوەش خالی شەحراوی ئێمە دۆستی یەکدینە چاوم زنار یاخیە بە مەکە و بە مەدینە بۆ دیار ڕەشپۆشی مەردی مەردان ببینە کاکە هاڕون کاوانی زۆر مەردە خوێ شرینە پایەدار بێ فەرە ئای بەندە و ناوی بینە ئەمن فەرەم خۆش دەوێ پایەدار بینە ناڵێ بەم مەکە و بەم مەدینە ئەمن فەرەم خۆش دەوێ ئەلعەقیە کەمینە چاوی من شاخەوانە سەر برند کە بمبینە ئێڵێم لە بۆ سەفۆی زەنجی مەردە زۆر خوێ شرینە. هەی دەمێ دێ دەمینایە سەری لە من تێکدایە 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 هەر دەڵێم وەرە وەرە هەر نایە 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 بە قوربانی باڵای بم خۆشە جوانی قەڵایە لەبەر هەولێوەی دەمرم مەستە دەڵێی بۆتگایە گەعدەی حەمەی یاخیە گەعدەی لە گۆڕێدایە زال بەر خاترێ زەنابی ئەو ڕێگایم کوتایە بۆ حەمەی یاخیە ئاوڕێ و دەوا ئەولایە دوایەک لێم لێ نەکەی نەڵێی ساکی بۆ نایە نەڵێی باش دەنگی نایە ئەکەن لە خزمەتتدام قەنداویان بۆ بینایە بەو مانگی ڕەمەزانەی سوێند بەو وەڵڵا و بیللایە خەرکی وا لە مزگەفتە کاکە دەست بە دوعایە کاکە دەست بە دوعایە ئەگەر جوانم بۆ نەگۆتی بەندە بەبێ بۆتگایە.